الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه. برايان خشكاني بريس. السلام عليكم ورحمة الله وبركاته. يكم سرشاوي الشريعة وقرينك ترينيشي بريتي القرآن خيط بروردقار القرآن فرميت إنا نحن نزلنا الذكرى وإنا له لحافظون. إما قرآن من دابا صندوه وخوش من باريس قاري لأكين وحقيقة يكو إما يسا تيجا أجين لهرج يقيك دس بدو قرآن يك هل بقرا همان أو قرآن لهرج يقيك يتر بتوي سيري بكيت ودوهم سرشاوي الشريعة بريتيا لفرمو دكاني بيغمر صلى الله عليه وسلم كأوانيشي كوا زانا كان خستيانة تشوارشوي أوي كوا بفرمو دحسي بكريت بريتيا لقصي بيغمر صلى الله عليه وسلم قولي وهروها لكرد وكاني وعملكي وهروها لتقرير أوشتاني كوا ليبيا دنبوة بنيوتي وقصينا كردوة شتب يغمر صلى الله عليه وسلم بيدن نبوه لس آسي شدقليكي خرابا كشتيكي بيني بيو بيدن بو بيت او معناي واي اوشتا رزا مندي لسري هبوو بجورك لجوركان اتشيكت شوارشيوي قولو عملكوا بلامكو حديثكان بشوازيكي قشتي باريز راوني وكو قرآنكا بوزانا كان بولين يان كردوو داويان اللي بيجنو قاعديك يان بودروس كردوو گەورەترین قاعدەش بۆ ئەوەی کەوا حەدیسەکانی پیا بناسرێتەوە کە وەڵامێک بێ بۆ نمونە ئەوانەی کەوا بەناو قورئانین و یان کۆمەڵە کەسانێک کە بە حساب پارێزگاری لە دینەکەن گەورەترین قاعدەی پارێزگاری لە ئەم بۆ نمونە حەدیسانە و ناسینەوەیان پێی خودی قورئانەکە خۆیەتی چونکە قورئان حەقە وەکە حەدیسێکش کە ئەبینرێت تناقض نیە لەگەڵ ئەم حەقا یان بە جۆرێک لە جۆرەکان تەفسیری ئەکا و ماناکانیان ئەگەنەوە بە یەک ئەبینی ئەویش حسابی حەدیسی بۆ ئەکرێت ئیتر لە عولومی حەدیس و ئەو زانستانەی کەوا پەیوەستە بە حەدیسەوە ئەبینی زاناکان هاتوون و پۆلێنیان کردووە و شتگەلێکەوە تەناقوزی دروست کردووە بۆ نمونە لە دوای ڕۆیشتوون و جایان کردووەتەوە و بەو پۆلێنەی کەوا لە حەدیسا هەیە لە سەحیح و بۆ نمونە جۆرەکانی و هەتاوەکو ئەڕواتە خوارەوە ئەبینی دەستنیشانیان کردووە. ئەم دوو سەرچاوە یەکەم قورئان دووەم حەدیس سەرچاوەی سەرەکی شەریعەن. باقی شتەکانی تر وەکو ئیجماع و قیاس و عرف و هەتاوەکو ئاخری ئەبینی هەموویان سەرچاوەی لاوەکین. ئەوانە هەمویان لێگدەرەوە و یعنی هەڵسەنگاندن و تێگەیشتنە لە ئام دوو سەرچاوە و بە بەرچاوڕۆشنی لە ئام دوو سەرچاوە سەرەکیە ئەوەکانی تریش بوونەتە سەرچاوە. سروشتی ئینسانیش وەهایە ئەگەرەکو بە بەردەوامی نەیگێڕینیتەوە بۆ سەر قاعیدە ئەسڵەکەی خۆی لا ئەچێ لا ئەدا بەرەو شێوازی جۆربەجۆری تر ئەڕوا بەڵامەکو قورئان و حەدیسەکە چونکە قاعدەیەکە ئوسوڵیەکە حەقیقەتێکە لەبەردەستمانا هەیە وەکو بۆ نمونە دینەکانی تر نییە بۆ ناگەر سەری مەسیحیەت بکەیت کە تووشی کێشەیەک ئەبوون هەرو کاتێکەوە حوکمیشیانە کرد زۆر جار نەسیان لەبەردەستا نەبوو نایانەزانی چۆن چۆنین حوکمی بکەن بۆیە چون پرسیاریانە کرد لە پیاوە پیرەکان یان و ئەگەر ئێوە لە سەردەمی ئەوە شتێکی ئالەم شێوە ڕووی بدایە چۆن حکمتانە کرد چونکە نەسیان لەبەردەستا نەبوو دەقیان لەبەردەستا نەبوو نایان ئەزانی چۆن چۆنین مامەڵی لەگەڵا بکەن بۆیە دینەکە بە شێوازێکی گشتی فەوتاو و هەر هۆکاری ئەو فەوتانانش بووە ئەوەی کەوام لە دوای ئەوە قورئانێک بێ کەوا نەتوانرێ بۆ نمونە بفەوتێنرێ لەگەڵ ئەوە کە چەند هەوڵیش دراوە و مانەوەکەشی شایەتی لەسەر ئەوە ئەدا بەڵام سروشتی ئینسانەکان وەهایە ئەگەرەکو ئەم حەقیقەتانەی بە بەردەوامی نەخرێتەوە بیرە فەذەکر ئین ذیکرا تەنفع المؤمنین بیریان بخەرەوە چونکە ئەم بیرخستنەوە سوود بە ئیماندارانە گەیەنێ ئەگەر بە بیری نەخەیتەوە و نەیخەیتەوە
پێشایی و نەسەکانی بۆ ڕوونەکەیتەوە ئەبینی زۆر جار ڕۆچێ لە شتگەلێکی ترا کەوا لەوانەیە زۆر جار پێچەوانەی ئەم سروشتە بێکەوە دقەکانی لەسەرە بۆی ئالم کاتەدا کەوا خەڵکانێک بۆ نمونە کە موسڵمانن هەڵگری دینەکەن بە پەیڕەویشی ئەکەن بەڵامەکو بە جۆرێ لە جۆرەکان بەرەولادانەچن بەرەو تەناقوزێک لەگەڵ ئەم نەسانا کەوا هەیە و ئەمە دەقەکەیە کە ئێمە ئەمانەیە پەیڕەوی بکەین ئەبێ لە ژێر ڕێنمونی ئەم دەقانا پەیڕەوی بکەین قەینا موسڵمانی قەینا خواپەرستی قەینا خوا و پێغەمبەرت بۆ نمونە خۆشە بێ بەڵام ئەبێ ئاگات لە ئەم چوارچێوانە بێت نابێ بە ناوی دینەکەوە بۆ نمونە شتگەلێ بکەی پێچەوانە یان تەناقوز لەگەڵ نەسەکانە دروست بکا بۆی ئالێرانە کە خەڵکانێکی زۆر کە ڕۆئەچن لە جۆرە عیبادەت و لە شتگەلێکە کە پێچەوانەی زاهیری ئەم بۆ نمونە دەقانەیە ئالەویانە زەروریەتی ئەوەی کەوا ئێستا پێ ئەوتێ سەلەفیەت یانەکو سەلەفی ئەبینی دروست ئەبێ کەوا خەڵکەکە بە ئاگا ئەهێنێتەوە نەسەکان ئەهێنێتەوە بیری خەڵکی کەوا ئەمە دەقەکانە ئەمە قورئانە ئەمە حەدیسە تۆ کە پەیڕەوی قورئان و حەدیسەکەیەکەی ئەمە حەدیسەکەیە و ئەمە قورئانەکەیان سەیری بکەن و لە ژێر ڕێنمونی و لە ژێر ڕۆشنایی ئەم دەقانە کارەکانت بکە و بەردەوامی بەردەوامی پێو بدە بۆیە بە شێوازێکی فراوانە بینی سەلەفی یعنی عالەمی هێناوە هۆش جارێکی تر کەوام نەک ناکرێت بۆ نمونە شتگەلێک بە ناوی دینەوە تۆ بیکەیت و لە هەمان کاتا پێچەوانەی زاهیری ئەم دەقانە بێ بۆی ئەبێ بە بەردەوامی دەقەکانت لەبەرچاو بێت یعنی شتگەلێکە ئەکەی نەچێتە دەرەوەی ئەم دەقانەوە بۆیە کە تەناقوزەکە دروسە بێ ئەبینی گرنگی ئەم حەرەکەتە کە بە ناوی سەلەفیەتەوە کە ئێستا لە عالەما هەیە و کەوام مێژوویەکی بۆ نمونە درێژیان هەیە ئەبینی ئالە و ڕوانگەوە کەوا خەڵکێک کە پەیڕەوی دینەکە بۆ نمونە کە ئەکەن بەڵامەکو بە جۆرێ لە جۆرەکان ئەم تەناقوزە دروسەکان ئەبینی بە ئاگایان ئەهێنێتەوە بەوەی کەوام بگەڕێنەوە بۆ نەسەکان بۆیە بە بەردەوامی قورئان و حەدیس و سەلەفی ساڵح پێشین بە کوردەکەی لەسەر زبانیانە چونکە دین ئێمە لە ئەوانەوە بۆیە ئێمە هاتووە لە قورئان و لە حەدیس و هەروەها لە سەحابە و لە سەلەفی ساڵحەوە کەوا لە حەدیسەکە پێغەمبەر سەڵا سەلەمە فەرمیە خەیرو الناسی قەرنی باشترین کەسێکەوە بۆ نمونە دروست کرابێ ئەم قەڕەیەکە من تیایم ثم الذين يلونهم دوای ئەوە باشترین چینێک ئەوەیە کەوا چینی بۆ نمونە دوای سەحابەیە تابعین و دوای ئەوە تابعی تابعین چونکە تابعین بۆ نمونە سەحابەیان بینیوە تابعی تابعینیش بەلانی کەمەوە تابعیان بینیوە ئیتر سروشتیش وهایە عادەتەن شتەکان بۆ نمونە کاڵە بێتەوە بۆ ئەوەی کەوا ئەم کاڵیە بۆ نمونە بە بەردەوامی نەڕوا و تۆخ ببێتەوە بگەڕێنەوە بۆ نەسەکان ئەوان پەیڕەویان کردووە پێغەمبەر سەڵا سەلەم کە قورئانەکە دابەزیوە حەدیسەکانی زۆری شەرحی قورئانەکەی کردووە بۆ نمونە ئایەتێک دابەزیوە خەڵکی تێنەگەیشتووەنەی کە تێنەگەیشتووەنەی ئەو شەرحی کردووە بۆیان بۆی حەدیسەکانی تەفسیری قورئانەکەیە عەمەلەکەی تەفسیری قورئانەکەیە لە قورئانە شاهێدی بەوەدا کانە خلوق و قورئان کە عایشە پرسیاری لێ ئەکەن و ئەخلاقی پێغەمبەر سەڵا سەلەم کە ئەخلاقێکی قورئانیە و لە قورئانە شاهێدی بۆ داوە ئەبینی کە پیادە کراوە و ئەو مێژووە بۆ نمونە نووسراوەتەوە و زاناکانیش پاڵفتیان کردووە و بە لە ژێر ڕۆشنایی قورئانەکە هاتوون و گشتیان پۆلێن کردووە و خستوانێتە بەدەستمان ئەگەرەکو هەر یەکێ بۆ نمونە لە شوێنێکە ئەگەر ئەم نەسانەی پێنەگەیشتووە ئەگەرەکو بەرچاوی ڕوون نییە یانەکو شتگەلێک ئەکەم پێچەوانەی ئەم نەسانەیە پێویستە بگەڕێتەوە بۆ ئەم نەسانە ئەم دەقانەی لەبەرچاو بێ لە ژێر ڕۆشنایی دەقەکانە ئەوە بکا بۆ نەگەر تۆ سەیری بکەی لە عێراقا کە مدرسەی کوفە بووە دەقیان زۆر لەبەردەستانە بووە زۆر جار لە ڕووی عەقڵیەوە شتەکانیان لێکداوەتەوە بەڵام لە مەدینا بۆ نمونە ئیمام مالیک لەوێ بووە ئەوان نەسیان زیاتر لەبەردەستا بووە بەڵام وردە وردە کە نەسەکان ئێستا بە شێوازێکی فراوانتر و بە تەکنەلۆژیایەکی زیاتر کە لەبەردەستە بۆیە ئەم چینە
ام بابلين ام حركتك بناوي سلفيتوا ابيني ببردوامي خلقك باغا اهينيت وكوا كاركاميان اگر ظاهريش به مخالف نبي لقل ام نصانا وبقرينا وبونصكان شنك ها حتى للدنيا احزاب كان هر حزبك دنيائي بون من بسيط شم كارغليك اكن بون من ابيني زورجار توشي تناقض بن خلقك هر خوين بخون بون من بيك ادن ولي بقرينا وبو بروجرام اما مخالفي او نصيا بويا اسلامش كوا بيرو بروجرام كي قران وحديثا بدرجه يكودو ودواي اوا تيغشتري سلفي صالح لام بون من النصانه كاوان نزكتري يقبون بون من لفي اخر صلى الله عليه وسلم كاوان ما مليان لقلا كدوا شون اوان تيغشتون وبيادين كدوا يمش بقرين او باوشي وبيادين كان كاجر ببر دوامي يما ام بيرو ما لبدس انا بهم شو ما لدققان بهم ابيني انسان وهايا بشوازك السروشتي لا أدى لحقيقتك كان بووي حقيقتك بردوام لبرشاو بيا بردوام برشاو ترون بيا ببيري خوتي بيها نتوا نص كان اوا سيري بكيتو اگر ظاهريش بيا مخالفي او نصانا نكي سيري بك بزان في اغمس الله سلام شون ام نصي بونمونا بيرو كردوه صحابة شون كردوتي تابعين شون كردوتي كأوان نزيك تريك بون لبيغم صلى الله عليه وسلم ما مليان كردوه بشوازيكي فراوان أوان شون كردوه إيمشك شون كوتي أو دينين وأو دينة كأوان بيرويان كردوه إيمش بيروي بكين بيسلفي بشوازيكي عام براسي يعني خلقيان بآقاهينا وكوا أقركو بظاهريش بمخالفي أمن الصانة نكري.